کۆنسێرتەکەی شاری هەولێر چوار ڕۆژ بۆ پێنج ڕۆژ جەناب ڕیکلامت کرد بەس مۆسەری میدیای نیە تیڤی. ئێستاش کە ئەبینین پێشوازەشی گەرمی لێکراوە. چیت هەیە بۆ هەوادارانی ئەحمەد خەلیل کە لە ماوەی چوار ڕۆژە پێشوازەشی باشیان لێکرد؟ چاویان ماجەکەم و کاری باشترەکەم و سوپاسی ئێوەشەکەم بەڕاستی. پێشوازی ئەم خەڵکە چی لە ئەحمەد خەلیلەکە؟ بەڕاستی دڵم خۆش. کەناڵی نیە تیڤی تا چەند ڕۆڵی هەبوو بۆ ئەم کۆنسێرتە؟ لە ڕاستیە ڕۆڵێکی زۆر باشی هەبووە لە بەرەوەی کە من وەکو ڕیکلامکردن بۆ ئەم کۆنسێرتەی من بەو خۆ ئامادەکردنە باشەوە. ئەگەر دیقەت بە یەک پۆستەر لە شاری هەولێر هەڵنەواسراوە. ئیتری ئەوە ژەگەڕێتەوە بۆ هەندێک شت. ئەمە تەجروبەیەکی دیوەرەگرین، بەڵام بەڕاستی نیە تیڤی هۆکاری ئەوە بوو کە ئەو خۆشەویستانی کە لێرە نێسە بە بۆنی ئەوانەوە بێت. بەڕاستی هەرچەندە خۆشت ئەوە هیچ خۆشەویستێک لای بۆ آخر دەر وەکو ڕیکلامکردنەکەڵە. ئەمڕۆ لە کۆنسێرتەکە یەکێک لە گۆرانەکانی هونەرمەندی خوالێ خۆشبوو ئەردەڵان بەکر ئەڵێیتەوە. ئینسان بە وەفاوە جوانە. من بۆ گۆرانەی هونەرمەندی خوالێ خۆشبوو کاکە دەڵان ئەتوانم بڵێم خەڵکێکی باش بەدڵی بووە. لە بەرەوە بێ وەفام هەبێ بۆ گۆرانی هەر ئەو گۆرانی هونەرمەندی خوالێ خۆشبوونە، گۆرانەیەکی هونەرمەند زەکەریا عەبدوڵا کە گۆرانەیەکیەتی کە خۆشی نەیوتۆتەوە کە ئێمە لێ پێشکەشەکەین مۆسیقاکەیمان کەڤەر کردۆتەوە و هیوادارم بەباشی پێشکەشی بکەم و ئێمە لۆ فێرەبین. بەڕاستی چی یادگارێکت هەیە لەگەڵ گۆرانەکانی هونەرمەندی خوالێ خۆشبوو ئەردەڵان بەکرد؟ یادگاری زۆر زۆر خۆش و ناخۆشم هەیە بەڕاستی. خۆش و ناخۆش بەس هەموو یادگارێکمان قبوڵ دەێ ئێمە. ئەگەر ئێستا لە ژیان ما بە چیت پێ ئەوت؟ ئەمووت یەکەم شتە هەموو قوربانی غیرەتە بم جا قوربانی و دەنگ و بم. کاک ئەحمەد لە دوای شاری هەولێر لە شارێک بڕیاریەوە داوە کە کۆنسێرتی ئەنجام بدەیت؟ ئینشاڵڵا شاری کەرکووکی خۆشەویست و شارەکەی خۆم شاری سلێمانی وەکو هەر چوار پارچی کوردستان شاری خۆمەوەێ سەرستەیش هەستت چۆنە؟ زۆر هەستێکی خۆشم. چی بە هەواداران ئەڵێ؟ هیوادارم کارێکی جوان بکەم. خۆشمەێنە مولایە. زۆر سپاس بۆ ئێوە.